مەڵبەندی کۆیە یەکێتی نیشتیمانی کوردستان لە یادی ڕۆژی شەهیدی یەکێتیدا مەراسیمێکی شایستەی ڕێکخست و تیایدا چەندین وتار پێشکەشکران کە باسیان لە قارەمانێتی و گیانفیدایی شەهیدە سەربەرزەکان دەکرد. بە ئامادەبوونی بنەماڵەی سەربەرزی شەهیدان و ڕابەرسی ئیبراهیم و نەرمین عوسمان، ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و بەرپرسانی حیزبی حکومی و چین و توێژەکان مەڵبەندی چواردەی ڕێکخستنی کۆیە لە مەراسیمێکی شایستەدا ڕۆژی شەهیدانی یەکێتیان بەرز ڕاگرتو. هەر لە مەراسیمەکەدا چەندین وتار پێشکەشکران کە باسیان لە قارەمانێتی و جیانفیداکاری شەهیدە نەمرەکان دەکرد. ئەوڕۆ بە بۆنەی سێ سەرکردەی شەهید لە کۆبوونەوەی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بڕیاردرا کە ئەمڕۆ بکرێتە ڕۆژی شەهیدانی سەرجەم یەکێتی نیشتیمانی کوردستاندا. بۆیشە ئێمە لە شاری کۆیە دەیگەین، چونکە گۆڕی شەهیدی نەمیر مامەستا جەعفەر لێرە نێژراوە کە پێدەڵێن کە کۆن. ئەو ڕۆژێ کە شەهید کرا، ڕەنگە کەم کەس ئەو ڕاستی بزانیان. مامەستا جەعفەر هەر پیاوێکی سیاسی و ڕۆشنبیر نەبوو، پیاوێکی ئازا و عەسکەریش بوو. جگە لەوەی شاری کۆیە ئێمە تاکو ئێستا 770 شەهیدمان هەیە. کەم شار هەیە سێ سەرکردەی شەهید بێ؟ مەلە شاری کۆیە ئەوە گۆڕی مامەستا جەعفەر لێرەیە، ئەوە گۆڕی عومەر دەبابا لێرەیە، وە جگە لەوەی شەهیدی نەمر و قارەمان شەهید دکتۆر خالید کە ئێست گۆڕی ونە. وەک مەڵبەندی چاردەی ڕێکخستنی کۆیە بە هاوکاری کۆمیتەکان و مەڵبەندی پێشمەرگا ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکان لە ڕۆژی شەهیدی یەکێتی نیشتیمانی کوردستان هەڵساین بە ئەنجامدانی مەراسیمێکی شایستە لەسەر گڵکۆی شەهیدی سەرکردە جەعفەر عەبدولواحید. بەڵێن دووپات دەکەینەوە بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان کە هەمیشە درێژە پێدەری ڕێبازەکەیان بین، هەڵگری ئەو ئاڵاسەوزە بین کە ئەوان لە پێناویدا بۆ بەدیهێنانی مافی ڕەوای گەلەکەمان جیانی خۆیان کردە قوربانی. وتاری بنەماڵەی شەهیدانیش لەلایەن ڕەوە کچی شەهیدی سەرکردە جەعفەر عەبدولواحید خوێندرایەوە و بەڵێنیان دووپات کردەوە کە هەمیشە ڕێوڕێبازی شەهیدەکانیان ون نەکەن و هەمیشە خوێندکارێک بن لە خوێندنگاکەی سەرۆک مامجلال و یەکێتی نیشتیمانی کوردستان. ئامادە بووانی ساڵیادی شەهیدانی یەکێتی. ڕۆژگارێک بەر لە ئێستا و لە میان و هۆنەیەدا بە ناوی خۆم و بنەماڵەکەم قسەم ئەکرد، بەڵام ئەمڕۆ بە ناوی هەموو بنەماڵەی شەهیدان دەدوێم. بەڕێزان، یەکێتی نیشتیمانی کوردستان بە بەخشینەوەیان هەزار ئازیز گەیشتۆتە ئەمساتەوەختدا. ئامادەبوونتان تەنها و تەنها یەکمانا دەبەخشێت کە ئەویش دڵسۆزی و هاوخەمی و وەفاداری بۆ شەهیدان و بنەماڵی شەهیدانە. ئامادەبوونتان ڕێزگرتنە لە ڕوح و جیان و بیر و باوەڕ و قوربانیەکان کە فیدای ئەم خاک و وڵاتە کراوە و هەتا ئێستا شەر دەکرێت. لە کۆتاییشدا و لە گۆڕستانی کە کۆنی شاری کۆیە، تازە گوڵینەی ڕێزێنان لەسەر گڵکۆی شەهید جەعفەر عەبدولواحید داندرا وەک سمبول و ڕەمزی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان کە خاڵە شەهاب و جەعفەر عەبدولواحید و ئەنوەر زۆراب لەبەردەم پەتی سێدارەدا دروشمی کەم ژیان و کەڵ ژیانیان بەرز کردەوە. کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک قەزای کۆیە. پاراستنی کەرکووک و پاکردنەوەی دەوروبەری لە چەتەکانی داعش بە خوێنی چەندین شەهیدی قارەمان بەدی هاتووە. لە ڕۆژی شەهیدی یەکێتیشدا پێشمەرگە و فەرماندەکانی سنوورەکە باس لە قارەمانێتی و فیداکاری شەهیدانی هاوسەنگەرانیان دەکەن و بەڵێنی بەردەوامی لەسەر ڕێبازی پیرۆزیشیان دووپات دەکەنەوە. لەگەڵ هاتنی تیرۆرستانی داعش بۆ سنووری کەرکووک و داگیرکردنی ناوچەیەکی فراوان لە ژێردەستی سوپای عێراق، پێشمەرگەکانی کوردستان پارێزگاریان لە کەرکووک کرد و نەیانهێشت بە دەردی ئەو شارانە بچێت کە داعش داگیری کردن. دوای تێکشکانی چەند پەلامارێکی تیرۆرستانیش بۆ سەر کەرکووک، توانرا لە ماوەیەکی کەمدا بە خوێنی چەندین فەرماندە و پێشمەرگەی قارەمان ناوچەیەکی فراوان لە داعش پاک بکرێتەوە و مەترسیەکانی سەر کەرکووک کەم بکرێتەوە. لە ڕۆژی شەهیدانی یەکێتیشدا هاوڕێ و هاوسەنگەرەکانیان بەڵێنی بەردەوامی دەدەن لەسەر ڕێبازی شەهیدەکانیان. پەیامی من درێژە پێدەری ڕێبازی شەهیدانە، درێژە پێدەری ئەو خوێنەگەشەیە کە لەسەر ئەم ساترانە و ئەلێرە و لەناو لە بەرامبەر گەورەترین دوژمنە ڕژا لە ڕابردووە هەرچیمان کردبێ
لێستایە چیمان بەدەست هێنا بێ لە داهاتووە چی زیاترش بەدەست بێنین تەنها و تەنها بە خوێنی شەهیدانە بە هیچ کە نیە ئەم شوێنەی کە ئێستا لێ وەستاوین ئەمە هەمووی مۆڵگەی تیرۆریستان بوو نزیکەی درێژایی 150 کیلۆمەتر لە 200 هەتا دەگاتەوە دووبست و بە قوڵاوی زیاتر لە هەندێک جێگا بۆ 30 کیلۆمەتر هەندێک جێگا بۆ 15 کیلۆمەتر بخۆتانەی بینین ئێستا کە ئاگرچەن لە کەرکووکەوە دوورە بە خوێنی پاچی ئەو شەهیدانە پاکراوەتەوە ڕۆژی شەهیدان ئاسەری ڕێزوو مازش بۆ خانەوادە سەربەزەکانیان دانوێنین و لێرەوە بەڵێنیان بۆ دووپاتەکەینەوە کە هەمیشە درێژە پێدەری ڕێبازی ڕۆڵە قارەمانەکانیان بین دیارە خۆتان ئەزانن سەرەتای هاتنی داعش سوپای عراق نەیتوانی خۆی لەبەری ئەو سوپایە بگرێەوە چەند ناوچەیەکی بۆ چۆڵ کرد ئەویش توانی هەم ناوچەکانی ژێردەسەڵاتی سوپای عراق بگرێەوە هەم ئیمکانیات و چەک و تەقەمەنەکانی داعش بەڵام ئێمە دوای ئەوەی کە ڕوبەڕووی داعشەکان بووینەوە توانیمان ناوچەیەکی بەرفراوان ئازاد بکەین ئێرە هەمووی داعش کە ئەو بەر ئاوەکاکە ئەو بەر ئاوەکە و ئەم بەر ئاوەکە هەمووی مەدای نێوان پێشمەگە و داعش خۆی نادا لە 50 مەتر دواتر بەخوێنی سەدان شەهیدی پێشمەگە قارەمانی ئەم کوردستان داعش لێرە بەدەردرا پێشمەرگە گیان لەسەر دەستەکانی سەنگەر کە زۆربەیان نەوەی شەهیدن بەردەوامن لەو ڕێبازە پرسەروەریەی کەس و کاریان و بەڵێن دووپات دەکەنەوە تۆڵەی شەهیدان لە تیرۆریستان و دوژمنانی گەلەکەیان بکەنەوە وەکو پێشمەرگەیەک هەم وەکو کوڕی شەهیدێک لە ڕۆژی یادی شەهیدی یەکێتیە حەزەکەمەوە ڕابگەیەنم بە هەموو گەلی کوردستان کە جێگەی مایی فەخر و شانازیە وەکو باوکم چۆن خوێنی ڕشتووە بۆ نەخشەکە بۆ ئەوەی کە سنووری کوردستان دیاری بکەن هەروەها منیش ئامادەم درێژە پێدەری ئەو ڕێبازە ئێوان بم ڕێبازەکەی مام و یەکێتی وەکو کەسوکاری شەهید کە سێبرام شەهیدا لەسەر ئەم خاکە و ئەم نیشتیمانە لەسەر ڕێبازەکەی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێبازەکەی مامە گیان ئێمەوا لە سنگەرەکانی مەحوەری سنگەرەکانی تەلەلوەردین و لێرە ئەم خاکە دەپارێز لە سەرەتای شەڕی داعشەوە هێزەکانی پێشمەرگا زیاتر لە 450 شەهیدی لە سنووری کەرکووک بەخشیوە کە زیاتر لە 300 یان کەرکووکین لە سەرەتای هاتنی تیرۆریستانی داعش ئێرە خاڵی نێوان هێزەکانی پێشمەرگە و چەکدارانی داعش بوو بە جۆرێک ئەو تیرۆریستانە لە پەنای ئەو سەنگەرانەوە هەڕەشەیان لە هێزەکانی پێشمەرگە و دانیشتوانی کەرکووک دەکرد بەڵام بە بەهێز و باسکی هێزەکانی پێشمەرگە و خوێنی چەندان شەهید توانرا لە ماوەیەکی کەمدا ئەو ناوچانە لە تیرۆریستانی داعش پاک بکرێتەوە شەڵاو عومەر کەناڵی ئاسمانی کەرکووک